بیرانی بەڕێز و خۆشەویست، دوای ئەوەی ئەڵقەیەکمان پێشکەش کرد لەسەر موخەیەر و موسەیەر، بەشێک لە مامۆستایان و زانایانی ئاینی پێیان باش بوو کەوا زیاتر قسە لەسەر ئەم بابەتە بکەین، بۆیە لە ئەڵقەیەکی تری بەرنامەی بە بوێری لەگەڵ بەڕێز دکتۆر عەبدوڵڵا محەمەد کەریم مامۆستای زانکۆ لە شاری سلێمانی لە بواری مەنتق و کەلام زیاتر لەسەر ئەم بابەتە ئەدوێین. بەخێربێی کاک دکتۆر عەبدوڵڵا. سەلامەت بن قوربان. مامۆستا ئەگەر لەوە دەست پێ بکەین، هەر لە کۆنەوە لە فەلسەفەی یۆنانی کۆنیش دیارە قسە زۆر لەسەر ئەم بابەتەی ئەوەی کە مرۆڤ لە چارەیدا نووسراوە هەرچیەک کە ڕوو ئەدا یا ئەوەتا خۆی ڕێگا چارەی خۆی دیاری دەکا، ئایا لێرەدا عەقڵ دەور ئەبینێ یان ئەوەتا قەدەرێکی نووسراو، هەروەکو ئەوەی لە قورئانی پیرۆزیشدا بەشێکی زۆر لە ئایەتەکان ئاماژە بەم مخەیەر و مسەیەرەی مرۆڤ ئەدەن. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. ئەم مەسەلەی قەزا و قەدەرە و خۆی مەسەلەی قەزا و قەدەرە کە یەکێکە لە ئەرکانی ئیمان. ئیمان ئێمە لە شەرعی خوایە ئیمانمان هەیە، ئیسلاممان هەیە، چۆنیەتی عیبادەتەکە کە پێی دەوتێ ئیحسان. یەکێ لە ئەرکانی ئیمان ئیمان بوونە بە قەزا و قەدەر. جا من پێم باشە ئێمە مەوزوعەکە وا باسی بکەین لە پێشا بیکەین بە دوو بەشەوە. بەشی یەکەمیان باسی ئیمان بوون بە قەزا و قەدەر لە علی ضوء الکتاب والسنە، قورئان چۆن ئەفەرمێ و سوننەتی صەحیحی پێغەمبەری خوا چۆن ئەفەرمێ. بەڵێ. دوای ئەوە ان شاء اللە باسی چۆنیەتی ئیمان بوونمان بەم قەزا و قەدەرە ئەیکەین بە چوار بەشەوە، ئەم چوار بەشیشە کە کراوە یانی ئەوە نییە بە ئیجتیهادات و شت بێ، بەڵکو نەصی حەدیثی قورئانی لەسەرە، نەصی حەدیثی صەحیحی لەسەرە کەوا ئیمان بوون بە قەزا و قەدەر بەم چوار شێوەیە. جا لە پێشا ئێمە ئیسە باسی ئیمان بوون بە قەزا و قەدەر ئەکەین کە یەکێکە لە ئەرکانی ئیمان. هەر کەسێ ئیمانی پێی بێ یانی ئیمان یدور معه وجودا وعدما لە کاتێکا کە تۆ ئیمانمان هەبوو بە قەزا و قەدەر تۆ چیتە ناو دائیرەی ئیمانەوە لە کاتێکیشا کە تۆ ئیمانی پێ نەبوو والعیاذ باللە یانی ئەو کەسە لە دائیرەی ئیمان دەرەچێت. بەڵێ. جا ئیسە لە پێشا بەشی یەکەمیان باسی بەڵگەمان لەسەر ئیمان بوون بە قەزا و قەدەر دوای ئەوە ان شاء اللە باسی چۆنیەتی ئیمانەکەی چۆنە یانی لە ڕوانگەی شەرعەوە تر دوای ئەوە چ شوبهەیەکیش هەیە ئێمە توانی باسی بکەین لە پێشا ئیمان بوون بە قەزا و قەدەر یەکێکە لە ئەرکانی ئیمان وەکو باسمان کرد قورئان شایەدە لەسەری چەنەها ئایەت هەیە بەس من لێرە چەند ئایەتێکم نووسیوە یەکی لەو ئایەتانە کە خوا فەرمێ كان أمر الله قدرا مقدورا لە سورەتی ئەحزاب ئایا ئایەتی 38 و هەروەها لە ئایەتێکی ترا خوا فەرمێ ما أصاب من مصيبة إلا بإذن الله ومن يؤمن بالله يهدي قلبه. و هەروەها لە ئایەتێکی ترا خوا ئەفەرمێ وما أصابكم يوم التقى الجمعان فبإذن الله. یان لە ئایەتێکی ترا خوا ئەفەرمێ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. کەوابێ ئەمە لە قورئانا خوا ئەفەرمێ ئەبێ ئێوە ئیمانتان بە قەزا و قەدەر هەبێ و ڕوکنێکە لە ئەرکانی ئیمان. و هەروەها لە حەدیثی صحیحیشا ئیسە وەکو لە حەدیثی صحیحە کە هاتووە حەدیثی جبریل کاتێک کە هاتە خزمەت پێغەمبەری خوا علیه الصلاة والسلام سأله عن الإيمان ئەرزی کە ئەی پێغەمبەری خوا ئیمان چییە؟ پێغەمبەری خوایش فەرمووی أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله وتؤمن بالقدر خيره وشره. جا لێرەدا ئاخر دانە کە شەشەم دانەیە فەرمووی ئەبێ ئیمانە هەبێ بە قەزا و قەدەر کە هەر هەمووی لە کێوەیە؟ هەر هەمووی لایەنی خواوەیە. و هەروەها تۆ لەگەڵ ئەوەدای کە هەر موسیبەتێک کە بەسەر ئینسان دێ لایەن خوداوەیە؟ تۆ با ئەرز دەکەم ئیسە با جاری ئەمە ئەم مەرحەلەیە بڕین ئەو کاتە دوای ان شاء اللە لە مەراتیبەکانا یانی هەر شوێنی هەر مەرتەبەیەک و شوبهەی خۆی هەیە هەر مەرتەبەیە ئیسە ئەو مەرتەبانەی کە ئێمە باسەکەین چەنەها شوبهەی لەسەرە. تۆ وتت ئاخر ئیمان بوون بەوەی کە تۆ با جاری ئێمە باسی ئیمان بوون بە قەزا و قەدەر کە چییە کە یەکێکە لە ئەرکانی ئیمان. ئەمە ئەم بەڵگانە ئەهێنین و کە ئەرکانە یانی یانی کەسێ دروست نییە بۆی بڵێ وەڵا من ئیمانم پێی نییە لەبەرئەوە کە وتو ئیمانم پێی نییە بەم ئایەتانە بەم حەدیسانە چی لێیەت یانی لە دایەری موسڵمانێتی ئەچێتە دەرەوە ئیتر هەر شتێکی تری هەبێت. بەو مانایە کە ما ئیمانی بەم ئایەتانە نابێت. ئا ئیمانی بەم ئایەتانە نابێت یانی لە دایرەی ئیمان ئەچێتە دەرەوە چونکە ئیمان بە قەزا و قەدەر یەکێکە لە ئەرکانی ئیمان. وە هەروەها لە حەدیسی ترا حەدیسی صەحیحە ئەفەرمێ أن ما أصابك لم يكن ليخطئك وما أخطأك لم يكن ليصيبك. وە هەروەها لە حەدیسی سێهەما حەدیسی صەحیحە كل شيء بقدر حتى العجز والكيس یانی ئیسە بێتاقەتی تۆ ناڕەحەتی تۆ و هەروەها عاقڵی تۆ ئەفەرمێ هەر هەمووی بە چییە؟ بە تەقدیراتی خوایە. حەدیثی چوارهەمیان ئەفەرمێ إن أصابك شيء فلا تقل لو إني فعلت كذا لكان كذا وكذا. یعنی تۆ بە شتێک بەسەریە نەوتایە بڵێت ئەگەر وام نەکردە ئەمە بەسەرە ناهەو بەڵکو بێ بڵێ ولكن قل قدر الله وما شاء فعل. کابەتانە ئەم ئاەت و حەدیثانە ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کەوا ئێمەی مسوڵمان بەندەکانی خوا کاتێک کە خوا مخاتەبەمانە کە ئیمان بە شەرعەکەی بێنین ئەبێ یەکێ لەو شتانێکی ئیمانمان پێی هەبێ قەزا و قەدەرە. یعنی دروست نییە کەسێ بڵێ ئیجتیهادات بکە بڵێ وەڵا من قەیشێکە بە ئیمانمان بە قەزا و قەدەر نەبێ. لەبەرەوە قورئانی لەسەرە حەدیثی صحیحی پێغەمبەری خوای لەسەرە عەلەیهی سەڵات وەسەلام. ئەمجا چینە سەر مەرتەبەی دووەم. ئێمە چۆن ئیمان بەم قەزا و قەدەرە بێنین؟ ئاخر تۆ ئیسە وا باسمان کرد یانی کە ئەنەما شتەکان هەمی خوا پێ دەکات یان کەسی وایش دەڵێ چۆن شتەکان هەمی خوا پێمانەکە کەوا بەتان ئێستا بەشی یەکەم تێپەڕ ینی بەشی یەکەمان باس کرد کەوا ئیمان بوون بەشی یەکەم بەشی یەکەم تەنها ئیمان بوونە تەنها ئیمان بوون بەڵگەمان لەسەر ئەوەیە کەوا بەڵام ڕەخنەگران هەمیشە یعنی تاکید ڕەخنەگران ئێستا بەشی باسی لەسەر تاکید لەسەر ئەوە دەکەنەوە باسێکن کە چۆن بتوانین ئیمان بەوە بێنین. باسێکن ئا ئیسەوە بە ینی ئیسە باسەکری ئەوە. یانی دینی خوا مخاطبەی عەقڵ ئەکات. دینی خوا لە کاتێکا مخاطبەی ئێمە دەکات کاتێ ئێمە کامل العقل بین، لە کاتێکا ئێمە نابێ یانی لەسەر لە خۆشەوەمان چوو بێتین. جا لەبەرەوە یانی ئیسە لە قورئان یەکێکە لەو کتێبانەی کەوا خوا بە واجبی ئەفەرموێ سەیری کە تەدەبوری کە لە مەعناکەی تێبگە. حەتا هوجرانی قورئان ئەوەیە کە تۆ لە مەعناکەی تێنەگەی. یانی کاتێک کە ئێمە لە مەعناکەی تێگەشتین ئەو کاتە ئیتر شوبهەکانیش هەر هەموویی لێیەت. ئێستا لێرە مەرحەلەی یەکەم تێپەڕین کەوا ئیمان بوون بە قەزا و قەدەر یانی یەکێکە لە ئەرکانی ئیمان. بەڵێ. یانی کەس وەکو موسڵمان تۆ ناتوانی بڵێ ئەرکانی ئیمان نییە. وەکو چۆن ئیمانت بە خوا هەیە، چۆن ئیمانت بە مەلایکان هەیە کە عەبدی خوان، چۆن ئیمانت بە پێغەمبەران هەیە عەلەیهم الصلاة والسلام کە کەسی موسڵح بوو ناو کۆمەڵگایە، کتێبەکانیان ڕۆژی قیامەت کە هەیە بۆ کەسێک کەوا خراپ و بۆ کەسی بۆ یانی سەواب و عیقابە بۆ عیقاب و بە کەسی خراپ و ثەوابیشە بۆ ئینسانی چاک، ئاوا ئیمانیشمان بە قەزا و قەدەر هەیە. جا ئەمجا ئەچینە سەر مەرحەلەی دووهەم. مەرحەلەی دووهەم ئێمەی موسوڵمان چۆن ئیمانمان بەم قەزا و قەدەرە هەبێ. جا ئیسە هیچ ئیشکالی هەیە لەو مەسەلەی ئیمانەکەیا کە بڵێین کەسێ هەبێ بڵێین بڵێ وەڵا قەیچێکە با ئیمانمان پێی نەبێت بەس بلەم مەوزوعەیە. چۆن؟ یانی ئیشکال نییە ئیسە. ئێستا لە مەرتەبەی یەکەم ئیشکال هەیە، ئیشکال هەیە لەلایەن ڕەخنەگرانەوە ئەڵێ تۆ تەنها ئەڵێی ئیمانت ئەبێ پێ هەبێ. ئیشکالی لە کەیفیەتەکەیەوە. ئێستا جارێ تۆ دەبێت لە مەرتەبەی دووهەمە یعنی دەلیلێکت هەبێ بۆ ئەوەی تۆ لە ئیمان بە مەرتەبەی یەکەم هەبێ. ئیسە باسی مەرتەبەکانەکەین هێشتا نەگەشتە مەرتەبەکان. بەڵێ. لەم مەرتەبەی یەکەمە کەیفیەتی ئێمە ئیمان بوونمان بە قەزا و قەدەر بەم شێوانەیە. مەرتەبەی یەکەمیان ئەوەیە ئەبێ ئێمە بزانین ئیمانمان هەبێت یەقینمان هەبێت خوا عالمە بە هەموو شتێک. عالم الغیب. عالم الغیب بە هەموو شتێکە. باش. بەڵگەمان چییە کە خوا عالمە بە هەموو شتێک؟ یانی بۆی دروستی کردووە بۆی کە دروستیەکە ماکانەوە ما یەکون و ما سەیەکون. بەڵگەکەمان ئەم ئاەتانەیە. ئاەتی یەکەمیان خوا فەرمێ هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة. غیب یانی ئەو شتانەی کە دیار نین، شەهادەش یانی ئەو شتانەی کەوا دیارن، یانی خوا عالمە بە هەمووی. ئایەتی دووهەمیان وأن الله قد أحاط بكل شيء علما دەکو لە سورەتی طلاقایە. ئایەتی سێهەمیان خوا فەرمی عالم الغيب لا يعزب عنه مثقال ذرة في السماوات ولا في الأرض ولا أصغر من ذلك ولا أكبر. لا يعزب يعني چی؟ يعني لا يغيب عن علمه شيء. هیچ شتێ دەرناچێت لە علمی خوا، هەمووی خوا عالمە پێی. ئایەتی سێهەمیان عنده مفاتيح الغيب لا يعلمها إلا هو. ئایەتی چوارهەمیان إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين. ئایەتی ئایەتێکی تر خوا فەرمی أليس الله بأعلم بالشاكرين. ئایەتێکی تر خوا فەرمی أليس الله أوليس الله بأعلم بما في صدور العالمين. یعنی علمی هەیە بە هەموو شتەکان. جا ئەمە لایەنی حەدیث ئایەتەکان زۆر زۆرن، بەس ئێمە ئیکتیفامان کرد بۆ چەند ئایەت. ئایەتەکان کیفایەتن چونکە بەس وەکو حەدیثەکانی فیرۆزە. بەڵێ. وەکو حەدیثەکانیش ئێستا پێغەمبەری خوا فەرمی قال رجل ها پیاوێ هاتە خزمەت پێغەمبەری خوا عەرزی کرد أيعرف أهل الجنة من أهل النار. حەدیث صحیحن. بەڵێ. ئێمە لێرەدا کە باسی حەدیثەکانەکەین ئاگایانی ئەو کەسانەی کە گوێیان تێمانەوە بێت، یعنی ئینشاڵڵا حەدیثی صحیح غیر صحیح باس ناکەین چونکە عەقیدەیە. بەڵێ. ئەو پیاوە ئەرزی پێغەمبەری خوای کرد أيعرف أهل الجنة من أهل النار. ئایا ئەی پێغەمبەری خوا ئیسی ئەمە ئەهلی بەهەشت و جەهەنەم لە یەک جیاکەینەوە؟ پێغەمبەری خوا فەرمی نعم. پیاوەکە فەرمووی ففيم يعمل العاملون. ئەی باشە ئێمە ئیشی چی بکەین کە تۆ بزانی ئەو ئەهلی بەهەشتی تو ئەویش بزانێ ئەهلی جەهەنەمە، ئەی تو بۆچی ئیش دەکەیت؟ ئەی وانییە دیارە تەواو تۆ ئەهلی بەهەشتی هەرچیەکە چیتە بەهەشت و. لەم لایش ئەهلی جەهەنەمە هەرچی ئەکا گۆرا چێتە باش جەهەنەم. بەڵێ. پێغەمبەری خوا فەرمووی كل يعمل لما خلق له. ئێمە هەر هەموومان هەر هەموومان ئەوەی کە ئەهلی بەهەشتە ظاهرە لە دنیاە چییە لەسەر طریقی سەواب ئەڕوات ئەوەیشی کە ئەهلی جەهەنەمە لەسەر ڕێگەی خراپ ئەڕوا یانی ئیمانی بە شەرعەکەی خوا نییە وەکو ئایا حەدیسی دووەمیش وەکو خوا پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی ان الله خلق للجنة اهلا خلقهم لها وهم في اصلاب ابائهم یعنی لە پێش ئێمەشە لە پشتی باوکمانە بووین ئەفەرمێت تو ئەهلی بەهەشت بوویت ئەفەرمێ وخلق للنار اهلا خلقهم لها وهم في اصلاب ابائهم لە پشتی باوکیا بووە ئەو کەسە کەچی خوا دایناوە بۆ ئەهلی جەهەنەم. تۆ با جارێ ئەمجا حەدیسەکان باس کەین ئەمجا ئیشکالەکان. یانی ئەم فەرموودەی پێغەمبەر درود خوای لەسەر بێ علیه الصلاة والسلام. مەبەستی لەوەیدایە کە بەر لەوەی ئەمە هاتبێتە بوون دایناوە دانراوە یانی خەلقە دانراوە کەوا ئەمە ئەچێتە جەهەنەم ئەچێتە جەهەنەمەوە. ئەمەش ئەچێتە ئەمیشە ئەچێتە بەهەشتەوە. باش. جیم یانی حەدیثی سێهەم إن الرجل حديث صحيحة پێغەمبەری خوا فەرمی عليه الصلاة والسلام إن الرجل ليعمل بعمل أهل الجنة فيما يبدو للناس یانی تۆ ئێستا سەیرێکی ئەڵێم پیاوە پیاوێکی ساڵحە بەڵام پێغەمبەری خوا فەرمووی لە ئاخریە لە ختامیە وهو من أهل النار یعنی ظاهرا تۆ ئەڵێی پیاوێکی چاکە ماشاءالله پیاوە پیاوێکی صالح و داعی دوعای خێری لێکەی بەڵام ئەفەرمێ وهو من أهل النار ئەفەرمێ وإن الرجل ليعمل عمل أهل النار فيما يبدو للناس کەسی وا هەیە کردەوەی چاکە کە ئاڵە پیاوێکی خراپە ئەمە بەڵام پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی لە ئاخری تەمەنیا وهو من أهل الجنة ختامەکەی بە چییە؟ بە ئیمان و ئەڕوات. حەدیسی چوارهەمیان ما من نفس إلا وقد علم منزلها من الجنة والنار. هەموومان ئیسە ئێمە هەموومان شوێنەکانمان دیارە لە بەهەشتین لە جەهەنەمین. قالوا يا رسول الله آه. یعنی پێشەوەی بینە بوون دیارە؟ پێشەوەی بینە بوون. قالوا يا رسول الله جارو پێغەمبەری خوا کە ئەرزیان کە ئەی باشە پێغەمبەری خوا فيما نعمل أفلا نتكل وتیان ئەی پێغەمبەری خوا باشە ئێمە ئیشی چی بکەین کابێ نوێژ نوێژ بۆ چی ئەکەین؟ کێ ناڵێ ئێمە لە لە عیلمی خوا ئێمە والعیاذ بالله یانی خراپ نەبین یعنی والعیاذ بالله کابەتانە تۆ ئیتر خێر و شەڕ تێکەڵە بێت وانە کەس نازانێت کێش چاوێکی خراپە پێغەمبەری خوا فەرمی نە اعملوا فكل ميسر لما خلق له. دوای ئەو ئاەتەکەی خوێندە فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى. ئەمە لێرەدا کابتان ئەمە مەرتەبەی یەکەم بوو خوا عالمە بە هەموو شتێک جا ئەمجا شوبهەکان چییە؟ ئەمە جا سەری شوبهەکان ئەمە مەرتەبەی دووهەم بوو. یەکەمە وتمان بەشی یەکەم باسی ئیمان بوونە بە قەزا و قەدەر. مەرتەبەی یەکەم ئیمان بوونە بە قەزا و قەدەر کە ڕوکنێکە لە ئیمان. مەرتەبەی دووەم عالم الغیب بوو. دووهەم یان بەشی دووهەم یان نەک مەرتەبە. بەشی دووهەمیشان چۆنیەتی ئێمە ئیمان بوونی ئێمە بە قەزا و قەدەر. جا بەشی دووهەمیان کە باسی چۆنیەتی ئێمە باسی یانی ئیمان بوونە بە قەزا و قەدەر بەشی دووهەمیان ئەبێ بە چوار مەرتەبە. ئەبێ بە چوار مەرتەبە. جا ئیسێ ئەمە لە بەشی یەکەممان تەواو کرد کە ئیمان بە قەزا و قەدەر ئەرکانێکە لە ئەرکانەکانی ئیمان، الایمان یدور معه وجودا وعدما، لەمە لە بەشی دووهەمیا باسی چۆنیەتێکەیە. جا ئیسە لە چۆنیەتێکە ئیسێ ئەمە باسی یەکەم دانە کە باسمان کە عیلمی خوایە. خوا عالمە بە هەموو شتەکان. ئیسە وەکو ئایەتەکان باسی فەرموو، وەکو حەدیثەکان باسی فەرمووە، کەس ناتوانێت ئینکاری ئەمانە کات، بەڵام شوبهە هەیە. جا ئیسە یەکێ لەو شوبهانەی کە بڵێین کە باس دەکرێ وەکو چی؟ ئیسە لەم مەوزوعە کە باس دەکرێت ئیسە هیوا هەیە تۆ با بڵێ خۆم باسی کەم هیوا هەیە کە بەتان دەڵێ خوا عالمە بە شوبهە بەیانی بە هەموو شتەکان کەوابێ ئێمە کە یعنی ئیتر پێویست ناکات تۆ ئیش بکەی کێ ناڵێ لە علمی خوا وایە کە ئێمە والعیاذ بالله ئێمە خراپین یعنی ئەو کەسەی کە خراپە ئەڵێ لەوانە قەیچێک بە لەسەر خراپی خۆی بەردەوام بێ نا بەڵام پرسیارەکە لێرەدا ئەوەیە تۆ یعنی کۆمەڵێک لە دەقی قورئانی پیرۆزت هێنایەوە خودا عالم الغیبە وایە. هەموو شتێک ئەبینێ هەموو شتێکش ئەزانێ بە لۆی مرۆڤ بێتە بوون و ئەمانە دوای ئەوەی کە بە کۆمەڵێک لە فەرمودەی تری پێغەمبەر صلی الله علیه وسلم یعنی ئەمە بەمەشت هەر پشت ئەستور کردەوە و وتت پێش ئەوەی بینە بوون یعنی یەک لەو فەرمودانە ئەوەیە کە ئەزاندرێ چێ لە بەهشتە و چێ لە جەهەنەمە یعنی دانراوە جەهەنەم بۆ شێ و بەهشت بۆ شێ بەر لەوەی کەسێک لەدایک ببێ باشە لێرەدا یعنی خودای گەورە بۆ مرۆڤی دروست کرد کەوابێ کە بزانێ مەسەلەن یەکێک ئەمەی داناوە بۆ جەهەنەم ئەمەشی داناوە بۆ بەهەشت یعنی بۆ دروستی کردن. ڕاستەکەی ئەوە شوبهەیەکە. بەڵێ. خۆی یەکەم مرۆ کە ئینسان کە دروست بووە خوا فەرمووی ما خلقت الجن والانس الا لیعبدون فەرمووی ئێوەم دروست کردووە بەس بۆ عیبادەتە. بەڵێ. بەڵام ئایا کەوایە ئی باشە خراپ و چاک چۆنە بێ یانی کەوابێتانە ئێمە هەموومان ئیتر یانی هەر کەسە بە هەوەسی خۆی ئیش بکات. یانی ئەم قسەیە زۆر ئەم شوبهەیە زۆر قسەیەکی گەورەیە. بەڵێ. یانی وای لێت کەوابێتانی خێر و شەر تێکەڵە بێت. یانی ئەو کەسەی کە چاکە پێ دروست نیە پێی بڵێ چاک. کێڵە کێ ناڵێ خراپ نابێت. ئەو کەسەی کە خراپە دروست نیە پێی بڵێ خراپ. کێ ناڵێ چاک نابێت. وا قسەکان وا دەرناکەون. ئەمە لێرەدا شەرعی خوا چۆن جوابی یاتەوە ئەفەرمێ صفات ئێمە کە وەکو صفاتمان هەیە ئاخی ئێمە ئیسە بڵێن خوا صفەتی علمی هەیە ئێمە صفەتی علممان هەیە بەڵام لە خوا کەمالە بەڵام لە ئێمە نەقسە ئێمە هەموو شتێ نازانین بەتەکید خوا صفەتی سەمعی هەیە یعنی سەم بیستنی هەیە مطلقن بەڵام خۆ ئێمەش هەمانە لە ئێمە نەقسە بەڵام لە خوا چیە کەماڵە لێرەدا صفەتەکان صفەتی ئەو شتانە کە تەسیر ئەکاتە شتەکان صفەتی علم تەسیر ناکاتە شتەکان ئیسە وەکو بڵین بۆ نمونە ئیسە بڵین چەند نمونەیەکمان هەیە ئیسە مامۆسایە کە تەلەبەیەکی هەیە ئەزانێ ئەم تەلەبە تەلەبەیەکی باش نییە گوێڕایەڵ نییە کاتی ئیمتیحانە دەرەجەی باش نییە یانی لە کاتی مناقەشە و شتا مناقەشە ناکە سوالی لێ ئەکات جواب ناتەوە لەم کاتە تۆ عیلمێکە بۆ دروستە بێڵێ لەوانەیە ئاخری ساڵات باش نەبێ وانە یانی دەرەجێکی باش نهێنێ باشە لەم کاتە کە دەرەجەی باشی نەهانی لەو فەڕزنا ئەم کابرایە دەرنەچوو ئەم دەم تەلەبەیە دەرنەچوو لە کاتی سری ساڵە دروستە بێ بەلای مامۆساکە بڵێ مامۆسا لە عیلمی تۆ بوو کە من دەرنەچووم ئیسە کابەتانە سەبەبەکەی عیلمی تۆیە نە لەبەرەوە عیلم سیفەتێکی تەسیر نییە یعنی تەسیر ناکاتە شتەکان بەڵکو تەسیر لەسەر شتەکان چیە قودرەتە ئیسێ من و تۆ ئیسە منە زانم جەنابت هەی بڵین حکم پێ حکم بەسەرایم یعنی ئەگە بەسە حکمەکەی منە بیت نە تەسیرەکەی من لە تۆ بە سیفەتی قودرەت دەکرێت خوا عالمە و خوا کاتی خوا خوایە بێ عالمی بەسەر هەموو شتەکانە کابەتانە لەم کاتە ئەم تەلەبەیە بۆی نییە ینی لله المثل الأعلى ئێمە ناتوانین مثال بینەوە بۆ عبد خوا چونکە خوا فەرمووی فلا تضربوا لله الامثال ان الله یعلم وانتم لا تعلمون لم یکن له کفوا احد بەس وەکو تەشویانی وەکو تەقریبێ بۆ خەڵکە تێبگات یان نمونەیەکی تر عامیلە کابرا ئێستا بڵێ تۆ کابرایەکی کەسێکی تاجیریت کەسێ لەگەڵ تا ئیشەکات تۆ هەستی پێەکەی بە تەسەروفاتی ئەم کابرایە ئەڵێ ئەم کەسە کە لەگەڵ مایە دەستی پاک نییە ینی بە عیلمی تۆوە نییە بڵێ بە مقدمەتەکان سەیری ئەەکەی ئەڵێ ئەم کەسە کەوا ئیشەکە لەوانەیە سبەی خیانەتێکم لێکات دوای ئەم کابرایە کە خیانەتەکەی کرد دروستە کابرای عالم چیە بەلای. بەڵام ئەگەڵ دڵنیا بێ 100%. دڵنیایی جیایە علم. بەڵام خوا علم یانی دڵنیایی. بەڵام لا لێرە لێرە یانی با بڵێین زۆرێک لەو لەو کتێبانەی کە باس لەم تەوەرەیە دەکەن یعنی تۆ علمت جیا کردەوە لە قودرەت بەڵام ئەوان بەم شێوەیە سەیری ئەم قەزیە ناکەن بۆ ئەڵێن چکە زانینی بوونی ئەم علمە لای خودای گەورە قودرەتێکی ئیلاهی گەورەیە یعنی ئەمەش هەر ئەچێتەوە خزمەتی قودرەت یعنی ئەم کەسێک کە عالم عالم نەبێت چۆن قودرەتیشی هەیە هەر خۆی لە خۆیدا ئەڵێن زانینەکەی قودرەتێکی ئیلاهی گەورەیە و ئەمەشی کە زانی یعنی ئیتر پێویست بە دروستکردنی مرۆڤەکان ناکا بڵێ ئەمە چاکە ئەمە خراپە ئیتر پێویستی بەوە نییە تا هەتا ئاینێکش بنێرێ بۆ هیدایەتدانی یعنی خەڵک بۆی بیانخاتە سەڕێی ڕاست و سەڕێی باش بۆی بچنە جەهەنەم بۆی بچنە بەهشت و ئەوانەی تریش بچنە جەهەنەم یعنی لێرە ئەم پرسیارە وای لێ دێ زانینی خدای گەورە زانینێکی بێ سنوورە ئەم زانینە قودرەتە. ئەوە داخل لە مەرتەبەکانە ئێمە تەرتیب بە تەرتیب نەڕۆشتین بۆ ئەو سوالە هەبێت ئینا هیچ کەسێک کە یعنی عقلی هەبێت ئەزانێ عیلم لەگەڵ قودرەتا فەرقی هەیە عیلم یانی معرفة المعلوم قودرەت یانی تەئثیرە لە شتەکە یعنی ئەمە شتێکی واقعی شتێکی بەدیهی ئەمە بەس بۆ مەسەلەی خەڵقەکە ئیشەڵا لە مەرتەبەکەی ترا باسێکین لە ئاخر مەرتەبەیە ئەو باسی ئەوە ئەکەین بەڵێ کەوا بێ مەسەلەی عیلم ئێمە کە لێرە باسی عیلم ئەکەین لە بابی عەقیدەیە خۆی عیلم ئەکرێ بە دوو بەش وەکو لایەنێکی مەنتیقی و عیلمێکمان هەیە کە بیلا حوکمە و پێی دەڵێن تەسەور تەسەور ئیسە وەکو بڵێ من نەزانم ئەمە مێزە زانم ئەوە هینە بەڵام حوکمی ناکەم بەسەرا پاکە چاکە تازەیە کۆنە شکاوە نەشکاوە بۆ یەکراوە بۆ یە نەکراوە. عیلمێکی ترمان هەیە پێی دەوترێ عیلمی تەسدیق عیلمی تەسدیقەکە ئەوەیە تۆ حوکم بەسەر شتەکان ناکەی جا حوکم بەسەر شتەکان ناکەی ئیتر تۆ عەقڵی ئێمە ئەکرێ بە چوار بەشەوە جاری وای ئەو حوکمە تۆ تەقلیدی کەسی ئەکەی ئەڵێ ئەو فڵان کەس وا ئەڵێ توش بە گوێ ئەکەی جاری وای یەقینەن خۆت بینیوتە ئەو شتە وایە ئەو پێی ئەڵێن عیلی یەقین جاری وایە تۆ گومان ئەبەی سەیرە بێ ئەڵێ ئەڵێ ئەو بڵێ ئەو شتە هەموو ڕەنگەکان وایە هەڵبەتە ئەو شیشە ڕەنگەکەی وایە یعنی گومانی بۆ بی جاری وایش هەیە تۆ چییە تۆ کابرا جاهیلە ینی بە شتەکە جەهلی هەیە بەڵام هەر لە خۆی ئەڵێ حکوما بەسەر شتەکە کابەتانی مەسەلی علم ئێمە لێرا کە باسەکەین باسی هەر چوارەکەی بە مطلق ناکەین لە باسی عقیدەیە بەڵکو باسی کە ئەڵین علم ئەو ئەو ئیسڵاحات زاراوی علم لە ئیسڵاحاتی عقیدانی یەقینە چونکە ئێمە لە بابی لە بابی هینا لە بابی عەقیدەیا گومان دەوری نییە حتى ئەو ئایەتەی الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون ئەو يظنون بمعنى ظنی حقیقی نییە بەڵکو یەقینە لێ ئیسڵاحاتی قورئان یەکێ لە ئیسڵاحاتەکانی وایە جا ئیسە یەکێ تر لەو نمونانە کە ئیسە بیهێنینەوە ئیسە کابرایە کوڕێکی هەیە کوڕەکە هەستی پێیەکە ئەم کوڕە کوڕێکی خراپە ئەڵێ ئەم کوڕە گەورە بێ لەوانەیە پیاوێکی خراپ دەرچێت ئەگەر لەو فەڕزنا گەورە بوو دروستە چێ بەلای باوکی بڵێ باوە. تۆ لە جیاتی ئەوەی تەربیەتم کەی ئەو زانی کە من خراپم بۆیە وا خراپ دەرچووم؟ نا چونکە عیلم سیفەتێکی تەئسیر ناکاتە سەر شتەکان. خوایش کە عالمە بە ئێمە بەسەر ئێمە کە شتەکان ئەزانێت سیفەتێکی تەئسیری تیا نییە. سیفەتی موئەثیر نییە. بەڵکو سیفەتی موئەثیری خوا لە چیایە؟ لە سیفەتی قودرەتیایەتی جل وعلا. جا ئیشەڵا ئیسەوە لە مەرتەبەکانی ترا باسی قودرەتەکەیش دەکەین لە ئاخر مەرتەبەیە کە مەرتەبەی خەڵقە ئیشەڵا باسی ئەوە دەکەین. خۆ ئیسە لە مەرتەبەی عیلمەکە ئیسە بۆمان دەرکەوتووە کە خوا عالمە بە هەموو شتێک بە بەڵگەی قورئان بوو و هەروەها بە بەڵگەی حەدیثی صحیحی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام کە ئیسبات بوو خوا عالمە بەسەر هەموو شتێکە لا يعزب یعنی ئەفەرمێ هەموو شتێکە زانێت أحاط بكل شيء علما. بەڵام چ علمێک؟ ئەو علمە صفەتێکی تەئثیری نییە. یعنی کەسێ بۆی نییە ئەگەر خراپ بوو بڵێ وەڵا ئیسە ئێمە با پیاوی خراپ بێ بڵێ لە علمی خوا کێ ناڵێ من خراپ نیم. کەسێ بۆی نییە لە خۆی جەریمە و شتی خراپ بکات. یعنی ئیتر لەم کاتە ئەگەر تۆ ئاوا سەیری بکەی قانونی جینایەت هەمووی ئەفەوتێت. یعنی تۆ ئیسە لەم کاتە ئیتر کەسێ هەیە لەوانەیە پیاو بکوژێ والعیاذ بالله. ئیتر لەو کاتە تۆ دروست دێتەوە بڵێی مەحکەمەی کەی تۆ یانی نیکەی ئەڵێ کێ ناڵێ لە عیلمی خوا من پیاوە نەکوژم. یعنی کابەتانە سقوطی چی ئەبێت؟ سقوطی یعنی یعنی ئەحکامی جینایەت نابێ مەحکەمە هەبێ لە وڵاتە نابێ هیچ شتێ هەبێ. حتا تۆ ئێمە دروست نییە بە کەس بڵێین چاکە بە کەسیش بڵێین خراپە. بەڵام نا مانای عیلمی خوا یعنی ئەوە نییە. خوا یعنی خوایە. عالمە بەسەر شتەکانە. بەڵام چ ئەو سیفەتی عیلمە تەئسیری هەیە؟ نا موئەسیر نییە لەسەر شتەکان. وەکو ئێمە یانی کە بۆ سێ نمونەیە باسمان کرد بە نمونەی تەلەبەکە و ئەو کەسەی کە بڵێن لای کابرایەکە ئیشە کات و یان کوڕێکە کەم بڵین خراپ بۆ دوایی و باوکی بڵێ من ینی تۆ باوە تۆ ئەوزانی من خراپم بۆیە خراپ دەرچووم. کەوا بێ ئێمە لە مەرتەبەی یەکەممان باس کرد کە عیلمی خوایە. خوا عالمە بە هەموو شتەکان. ئەمجا چینە سەر مەرتەبەی دووەم. مەرتەبەی دووەم چییە؟ ئەبێ ئیمە ئیمانمان پێی هەبێت کە خوا عالمیشە نووسیویشێتی. یان نووسراویشە. وەکو عیلمەکەیشی هەیە نووسیویشێتی. جا بەڵگەمان چیە؟ بەڵگەمان ئەم ئایەتانەیە. لە پێشا ئێمە لە باسی قورئان ئەکەین چونکە قورئان یەکەم مەصدرە و دوایەوە باسی حەدیثی پێغەمبەری خوا ئەکەین عەلەیهی سڵات وەسەلام. ئێستا وەکو خوا لە قورئان ئەفەرمێ وكل شيء أحصيناه في إمام مبين. لە ئایەتێکی ترا ئەفەرمێ إن ذلك في كتاب. لە ئایەتێکی ترا خوا ئەفەرمێ قال علمها عند ربي في كتاب. یعنی لە کتێبەکە چی نووسراوە لا يضل ربي ولا ينسى. بەڵام کە خوا نووسیوێتی خوا ئەفەرمێ من یانی ئەوە نیە لە بیرم بچێتەوە یانی ئەوە نیە لێم تێک چێت لا يضل ربي ولا ينسى. ئەمە ئایەتەکان ئەم جا چینە سەر حەدیث. حەدیثەکانی لە حەدیثی صحیحایە وەکو ئیمامی مسلم ڕوایەتەکە ئەفەرمێ پێغەمبەری خوا ئەفەرمێ ما من نفس منفوسة. یانی هەر کەسێ لە ئێمە ئاوا هەناسە هات. بەڵێ. هەر کەسێ لە ئێمە هەناسە هات. یانی حتی حیواناتیش بەرەکەوێتەوە بەڵام ظاهری حەدیثەکە بەس بۆ ئینسان ئەگرێ وەین بۆ مکەلەفەکانە. وقد كتب الله مكانها من الجنة والنار. نووسیوشێت یان کو عالمیشە نووسراویشە. إلا وقد كتبت شقية أو سعيدة. نووسراوە لای خوا ئەم کەسە پیاوێکی صاڵحە ئەم کەسە پیاوێکی خراپە. جا ئەمە لێرەدا وەکو عیلمەکەمان باس کرد ئەمجا نووسراویشە. باشە دوای نابڕش کورت ئەگەڕێم وڵات لەسەر ئەم ئەم مەرتەبەیە دیارە پرسیاری تر ئەبێ. بیران و ئازانی خۆشەویست دوای ناوبڕێکی کورت ئەگەڕێنەوە لاتان.